هەیدات ژیانە لە باڵات هەیرۆ، چاود هەیدات ژیانە لە باڵات هەیرۆ، وەز بالن زەولار یارە مام کاران زارۆ، وەز بالن زەولار دێواڵ مام کاران زارۆ. ئەی بلن زەولایە ئاڕێک بەرەوە، ئەی بلن زەولایە ئاڕێک بەرەوە، هەموو فەشارای دوریم لا بیر بەرەوە، هەموو فەشارای دوریم لا بیر بەرەوە. ئەی کاتێک دڕۆیشیانە نامەندوێنی، کاتێک دڕۆیشیانە نامەندوێنی، کە دشمن بینی یارێ دامەڕانزێنی، کە دشمن بینی یارێ دامەڕانزێنی. ئای بلند زەولایە هاڕێک بەرەوە، ئای بلند زەولای مڵی ئاڕێ بەرەوە، هەموو پەژارای دوریم لەبیر بەرەوە، هەموو پەژارای دوریم لەبیر بەرەوە. باوان شوێن لێ بۆ مەستی چاوت، باوان شوێن لاوت بۆ مەستی چاوت، خۆ من کافر نیم هیوا کەوت و ماداوت، خۆ من کافر نیم ئومید کەوت و ماداوت. ئەی بلند زەولایە ئاڕێک بەرەوە، ئەی بلند زەولار هیوا ئاڕێک بەرەوە، هەموو پەشارای دوریم لەبیر بەرەوە، هەموو پەشارای دوریم لەبیر بەرەوە. کورە شەمۆ، شەمۆ، کورە شەمۆ، شەمۆ، وەرە کورم وەرە. کورم شەمۆ، بەم ئێوارە دەرەگە بۆ کوێ ئەچی؟ دەچمە شاری، چ عیلاقەت هەیە تو؟ هێ باشە بەم ئێوارەیە ئیشی چیە لە شاری؟ دەزانی لۆ دەچمە شاری؟ دەچم حەزارەت دێنمە ناو گوندەکەمان، پێشکەوتنی دێنمە ناو گوندەکەمان. کاکە هەموو دونیا پێشکەت، فەرەنسا، ئەڵمانیا، بوغراریا، شیشان، بۆسنە، هەرسەک هەموو پێشکەت، بەس ئەمە وا ماینەوە. ئەمنیش دەبی بچم شتەکی وا بینم ئەو گوندەمان پێش بکەوی. لەبەرئەوەی ئەمەش بەشەرین وەکی دونیایەکانی دیکە، وەکی عالەمەکانی دیکە. باشە قەیرا قەیرا کورم تۆ موختاری، محافزی، کەمی ئەو گوندی دەکەنە سەر شانی خۆت. دە باشە خۆ مەشاکل ئیلا موختار و محافز حەل ناکا. ئەی. دەبی ئینسانەکانی ناو وڵاتەکەش حەل بکەن. بەشەرەکان حەل بکەن. ئەمن و ئەتوو حەل بکەین. ئەو و ئەو حەل بکا. کاکی خۆم. باشە قەیرا قەیرا شەمۆ تۆ ئێستاش تێمت نەگەیاند تۆ لۆ دەچە شاری. تێت بگەینم؟ بەڵێ. ئەو بەتانیە بگرە. ئەوە گرتم. بەس کەس نەبینێ. گوێ بدە. ئەوەی دەبینی ئەوە فۆرمی مۆبایلە. تەسجیلم کردیە. فۆرمی مۆبایل. ئا ئەو شەو ئەمن بەخۆ بەیەتاقەوە لەوێ لە جێیەکەی دەنووم حەتا سمێنێ وەبی یەکەمین نەفەر ئەمن مۆبایلی وەرگرم ئەوجا دەبینیەوە چ پێشکەوتنەک و چ حەزارەتەک دێتەوە مەنتیقەیەی براتان شەمۆ هەهە تێگەیشتی بەس ئەمن یەک موشکیلەم هەیە ئێستا ئەگەر پێت دەکرێ یەک وەرەقە و نیوم بەقەر بدەیێ خێرت دەگاتێ بە ماوەیەکی کورت دەدەمەوە. باشە کوڕم شەمۆ ئێستا من ناڵێم پارەم نییە پارەم هەیە بەڵام سبەینێ خۆم حازر کردیە بچم حەیوان بکڕم. چ دەکڕی پلنجی دەکڕی؟ حەیوان بکڕم کوڕم. موشکیلە نیە حەیوانەکە ئەتوو ئەگەر پێت دەکرێ وەرەق کونیوم بدێ موشکیلەم حەل دەبی چاوەکەم. ئەی حەیوان نەکڕم. دەستت ماچ دەکەم. ئەتوو جێ بدە من ئەو پارەیە بدە من ئەو گوندە پێش دەکەوی زۆر پێش دەکەوی زۆر تەتەوڕ دەکا. باشە بۆ زوو دێ دەم دەیەوە. ئەگەر نەشتم داوە چا پێنجار تەلەفۆن بکە لەوە پردێ لۆ قوشتەپەی لۆ ئەو مەنتیقانە تەعویز دەکەمەوە غەمت نەبی. شەمۆ ئەمن تەعویز دەکەمەوە تاخیر بەڵام زوو بم دەم دەیەوە شەمۆ. زوو دەتدەمەوە بەس بڕەک زوو بە تاخیر بوومە تاخیر. بەس شەمۆ هەمووی چۆن پەنجایە. قەیناکە. قەیناکە. میم بکاتە وەرەقە کونیوتەوە. بەس شەمۆ. کورە خاتر خوا شەمۆ تاخیر. قوربانت دەبم ئەرێ وەڵا. تاخیر نەکەی شەمۆ. هیچ تاخیر ناکەم. نا. قوربانت دەبم. بینە. شەمۆ زوو دەم دەیەوە ها. باشە باش دەزانی چیە یەک سوالم هەیە لۆ ئەتوو وا بەژنت کورتە کورت فرەک درێژ بای باشتر بوو. ئێ کورە بچکە خودا وای دوسیە. خواحافیز. ئەلۆ ئێ تخوا ئەوە بەڕاستەوە برا من لە گوندێمە گوندێ ئەدێ. ئەرێ کاکە ئەرێ برا مامەش دەمانەوێ قسەی بکەین دەی تەواو با. برا دەمانەدان دەی مەرە چاوەکەم ئەوە دوو سەنتشم ڕۆی ئێ وەزعت کۆ وەزع وەڵا من زۆر باشم ئەرێ وەڵا زۆر زۆر باشم ئەرێ وەڵا. دە باشە باش دێڵە دەی خواحافیز دوای دوای قسە لەگە دەکەم باش بێزەحمەت چەندی کرد؟ 5000. چەند؟ 5000. کوڕت بەسەر 5000. دەزانی چەند قسەت کرد؟ دەزانی چەند قسەت کرد؟ ئەتو قسەی مەکە وەزبان. زۆر لە خۆی مەکە دوای قەپات دەکەم قەپات توڕە مەکەن یەڵا. شەمۆ مادی نەبی. دەمەوێت لۆ باش تەپەی قسەی بکەم. دەست پێ بکە. ئاگری بدێ ئاگری بدێ. ئەلو خەسوو کوی عەمەلیاتەکەتان کرد؟ با وەختی خەسووە چاوەکەم. ڕاوەستە کاکە ڕاوەستە ناجع بوو زۆر باشە خینتان نەویست؟ زووە کاکە زووە. زووە چاوەکەم زووە. ئێ باشە باشە باشە. بکە قەپات کەم. ئەوە تەلەفۆنی شەمۆیە تەلەفۆنەکەی شەمۆیە ئا لە گوندی داینایە. ئێ دە باش خواحافیز. قەپاتی کرد قەپات. چەند دەکا؟ 4000. کورە بابە 4000 لە ڕێ ئەو خوایە کو دەبی؟ ڕاک لێ تەلەفۆن مەکە جارێکی دی قەپات کەم. قەپات دەکەم ها. ئێوە ڕۆژێ بە تەلەفۆنی مارێ تەلەفۆنم کرد چ نەیکرد پارەی نەکرد. کاکە ئێرە گوندە و مواصلات و هاتوچوو زەحمەتە و. بگرە دەی خێر لەو پارەی نەبینی. ئینشاڵڵا. ئەلۆ. دەست پێ بکە. شێخە شلە کوی کەچەر. کەچەر. باشی. وەختی کەچەریان. وەرە بچۆ بچم کەچەر. ئەحوالت باشی ساعتت. کاکە با قسەی بکە. ئەم ساعتەکەم کرد. قەپات کەم. ساعتت. تەمای خوای. باشە وەزعیان. زۆر زۆر باشە. الحمدلله. قسەم بکە قسەم بکە. قسەم قسە بکە ئەوەندە پارەت لێ وەردەگرێت. کەچاو. چەندی کرد؟ 3.5. 3200. کەچاو. تا ئوه وەستا شەمۆ چاوەکەم دەبڕێ ماکە دوو سەعاتە سڕەمان گرتیا مۆبایلەکتی ناتە گوندی دەبڕێ ماکە چاوەکەم وەڵا دەچمە شاری مارێ پلکەم شەش مۆبایلیان هەیە. بۆرێ. بەرێ وەستا شەمۆ. ئەوەندە لە خۆی مەکە ئەم پارەچی باشتر دەمێ ئێ و دەکەم ئیستفادە بکەی باشە. وەڵا پارەچی باشم دێ. شاگردی منی حەتا حەتا. بێم لە سبێ ڕابێم. لە سبێنێ وەرە. باشە بەسەر چاو. تەیب لەزیزیکە لەزیزیکە. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so descriptive like an adjective. I got a vendetta against people who patented being negative when you should be getting after it. I got facts over facts over tracks, this and that. Spitting slow, spitting fast, I could roast, I could gas. Think I'm okay at last, but I don't know if that can erase all the past and the pettiness, a reflection of the emptiness. Hilarious, you think you're worth my time, you're delirious. Mysterious, because you hide behind a fake exterior. Inferior, you know I'll always be a bit superior. Get off of me, this ain't no humble brag. I want you to hear words, you can say them back. I want you to feel free from the chains at last, and to believe in what you got, it was built to last, yeah. Now that I've been put through hell, I never got anyone's help. I had to do it all myself. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Gonna learn the consequence of being incompetent. Mental health is confidence, dreams and some honestness. I'm not here to save the day, that's for you to take away. I could play a million mind games, but instead I say something not illogical, something that is topical. Rub it on and watch it go, make yourself unstoppable. Dreams are irresponsible, but they're always possible. If you just believe, you could be so remarkable. Thoughts in my head, a collage and they spread. I'll be great one day, going off. مستەوای وام کرد ئەو مەنتیقەی ئاوەدان بکەمەوە تەتویری پێ بکەم. تەیب ئاگرەکەی مەزبووت کە، لەزیزی کە. بەرێ باشە کاکە تێگەیشتم. باشە زۆر مەمنون زۆر مەمنون سوپاس. چەندەکە وەستا شەمۆ؟ 4000. باشە کاکە 4000 کو دەبی؟ لۆ تەق تەق 2000 کۆڕێ 4000 لۆ؟ تەق تەق ڕاستە ڕێیە کاکە، کۆڕێش لێژە قۆرایە بۆ خۆت دەزانی شەبەکەی ئەقماری سناعی ئەو مەنتیقە لێژانە گرانتر پارەی سەرف دەکا واتە گرانترە ڕێیەکە تەواو نییە. تەیب لەزیزی کە تەیبی کە و لەزیزیشی کە. لۆ بابا ئەمە لۆریمان پێ بەسا دێدا بڕوا ئەوە مۆبایلە مۆبایل. ئەو لەغوە چیە توشیم بۆ بۆ سمێنێ کاکە پێ بلێ ئەگەر ڕای لێنێ با بڕواتە مەنتیقەش دیکە تەلەفۆن بکە مشتەریم زۆرە. زۆرە زۆر واللە زۆرە. زۆرە ڕاتان لێ نییە قەپاتی کەم. تەیب نووسینگەی قەپات کەم قەپاتی کەم. بگرە. تو. ئەرێ زەحمەت نەبێ ئەوە کێ خاوەنێتی؟ ئەمن ئەمن خاوەنیمە تەیب لەزیزیکە ئەمن خاوەنیمە ئەم فەرموو فەرموو فەرموو. ئەو موبایلەم نادەیتێ تەلەفۆنێ زەرورم هەیە. ها؟ ئەو موبایلە. ئا فەرموو فەرموو فەرموو. بە یارمەتی. فەرموو. ئەرێ کاکە من سێ سەعاتە ڕاوەستامە لۆ سڕە بڕی دەکەی ئای. کورە کاکە ئافرەت لە پێش پیاویە حورمەیە لەزیزیکە کورە. پێم پێ گوتی قسە مەکە هەی حەیوان. ئەرێ ئەوانە چیان؟ ئەمە لە خزمەت داینە. وەڵای ئەوەی ڕاستی بێ بەو ڕێیەدا هاتم سەیارەکەم عاتڵ بوو. جان ئەو سورە هەوە؟ ئا لەسەر ئەو شەقامەیە ها ئەو سورە. ئەمن ئەکبەر فیتەرم. ئەکبەر fitter ئەمنم. یانی تۆ زانی سەیارە چاکەی؟ ئا ئەمن مامم تەیب برادەرەکانم بۆر بۆر هەموومان ئەوە fitter ین. دە تخوا وەرن لەگەڵم بەڵکو بۆم چاکیەکەن. چی شکایە؟ نازانم ئیش ناکا. ئێ فەرموو. فەرموو. خانم ئەمە دەتوانین چا بکەینەوە بەس بڕوا بکە ئەگۆ نە ڕوونی دەگۆڕن نە بەنزینی بە تەواوی تێدەکەن نە ئیجازەتان هەیە نە مەعلوماتان هەیە لەسەر ڕادێتۆ و پاتری و ڕوون و بەنزین و تەرتیباتی. شینە بڕۆ ناو سندوقی هەدۆ بڕۆ سەر سوکانی بۆرێ ئەتو بزانە تایەکان چە عەیبیسان تەیب بڕۆ بن سەیارەی ئەتو. شێرە ئەجو بڕۆ تاکەی وەرە بزانم وەزعی کووە مامە بڕۆ ناو ڕادێتەی. بچێتە کوێ؟ ناو ڕادێتەی. چ بکا لە ناو؟ مەلەوانی بکا بشکنێ. چای کەم ڕادێتە چای دەکەنەوە چای دەکەنەوە. ئیشکەن ئیشکەن زەحمەت نەبی دەتانی هەتا ئێرە بێ ئیشم پێتە. بچینە کوێ؟ ئەتوو یەک دەقە وەرە حەز دەکەم مساعدەم بکەی ئەمن لەو گوندەی مەشاکلم زۆر زۆرە. بچینە کوێ؟ ئێرە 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 نەمەکە. لۆ ئێشتە ناو سندوق. هیچەک ئیشمان بە تەجیش دەبی ئەهای. هینات. وەرە وەرە وەرە. بچینە کوێ؟ ئەتوو وەرە ئەلێ ڕاوەستە ئەلێ ڕاوەستە با ئەمن لەگەر تو دوو قسەی خۆش قەینا بکەم. دوورەکەوین لە سەیارەکە. قەینا کە برادەرەکانی خۆمان شێرۆوان چا دەکەنەوە ئەتوو جێ مەدێ بۆربۆرە شێرۆیە مامە ئەوانە هەموو بە خۆیان fitter ن. جێ ئای باران باری. ئەرەوەڵا بارانە. باران باری ها ها چەند جەوەکی ڕۆمانسیە چەند جەوەکی خۆشە ها باران هەور ئاسمان مەنزەرە دەزانین چیە بەڕاستی ئەمن زۆر زۆر حەزم لە ڕۆمانسیەتە زۆر زۆر حەزم لە لە ئەوەیە لە حوبە. جا کەس هەیە حەزی لە ڕۆمانسیەت نەبێ؟ بە جدی بە جدی ئەمن زۆر ئیسا بە خۆشم ڕۆمانسیمە زانە حەتە سخمەکەم ڕۆمانسیە مۆبایلەکەی من لەمە ها ڕۆمانسیە هەموو ڕۆمانسیە جێ بدێ. ئەمن حەزم لێیە گوندەکەم تەتەور بکاتن بزانە ئاوم هینا کارەبام ڕاکێشا مۆبایلم هینا بەتەمامە مامیشم بنێرم ناو سین لەوێش ئەنتەرنێتمان لۆ بینی. بۆ ئەو گوندە؟ بۆ ئەو گوندە لۆ گوند چییە؟ گوند دەبی پێشکەوی بەشەرەکانی وەچی بەشەرەکانی دنیا یەکە ئەمە دەبی هەموومان پێشکەوین هەموومان پێشکەوین سەربڵند بین لە هەموو دنیا. ئەمە تۆ ئەو هەموو تەتەوراتت کردو ئاوت ڕاکێشاو کارەبا و مۆبایل و ئەنتەرنێت؟ تەبعان تەبعان. ئەی باشە تۆ ئەوەندە ئینسانێکی عەزیمی ئەو هەموو تەتەوراتەت کردوە بە من ناڵێی موشکیلەت چیە؟ ئا موشکیلەی من ئەوەیە حەز دەکەم جەنابت پشتمان بگری لەگەڵ منیا وەک وەک برادەرەک وەک برادەرەک بۆ پێشکەوتنی گوندەکەمان هەر ئەفکارەکت هەبیتن ئیزافەی بکەی ئیزافە. ئەمن خوا دەکا سەیارەکەم چا دەبێ تۆش چ بڵێی دەتنێمە سەر سەر و چەوت سەر چاو. سەیارەکەت چا دەب تۆ بەس پرسیارێکم هەیە پێم لێ بابی تو چیش دەکا؟ بابی من تاجرە. تاجری مخدرات یعنی چ؟ تاجری چی چی یعنی قوماش لعابە؟ نەخێر سەیارە. سەیارە. بەڵێ. سەیارەش دێنمە ناو گوندی بەڕاستی ئەمن حەزم لێ تەعاون هەبی هەر هاوڕێ بێتە ئەو مەنتیقەیە حەز دەکەم سوال لێ بکەم تەعاون و شتی وابی بەڕاستی جەوەکی خۆشە بەڕاستی زۆر ڕۆمانسیە عەینەن شیرن و فەرهادین شیرن و فەرهادین ئا شیرن و فەرهادە جەوەکە شیرن و فەرهادە جەوەکە کوبلێ یعنی وەچی ئەوەیە محمود و عەیشەیە محمود و عەیشەیە ئەوانەش عاشق بوون وەخت خۆی وەچی مەسەلەن یعنی ئەنواع ئەشکال ناو هەیە. ئاخ. زڵقورت. ها شێرۆ چتان کرد؟ سەیارەکە هیچ عەیبی نەبوو مەکینەی بڕە خەلەلی هەبوو چامان کرد. یان چا بۆ؟ ئا چا بۆ تەواو. خش. نەمگۆ وەستانا نەمگوت فەرموو ئەتوو بڕۆ لای سەیارەکەت ئەمن لەگە برادەران یەک موناقەشەیەکی چکە دەکەم و دێمەوە. باشە بە یارمەتیتان. فەرموو سەرچاو bye bye. وی ڕۆمانسیاتە. باشە من لەگەر لەگەر ئەو قسەی ڕاوەستای بە قسەی دەکەم ئەم بۆ هاتە ناو مەوزوعی ها ئەتوو بە فێری ساری ئەمە لێ بە درێژ دەتەی لێرکانە حەب حەبانێ بکەی. جانە بە بانانەوە بە بانانەوە زەحمە نەبی. لەگەڵ من تا؟ بەڵێ بەڵێ لە بیرم چوو ناوت چ بوو؟ ناوم دڵخوازە. دڵخواز قەلب خواز. بەڕاستی ناوەکی خۆشە زۆر زۆر. بژی ئەی جەنابت ناوت چیە؟ شەمە. اهلا وسهلا. شەمۆ. ناوێکی خۆشە. زۆر سوپاس باشە زەحمەت نەبی ئەتوو کتابی ڕۆمانسیات دەخینیەوە؟ یانی. ئەی چۆن ئەی کەس هەیە کتێب نەخوێنێتە؟ ڕۆمانسی یانی شفتی و گوندۆر و ئەوادە سەر ئەوانە؟ نا نا نا. ناخینیەوە؟ بەڵا کتێبی ڕۆمانسیات دەخوێنمەوە هی ڕۆمیۆ و جولیێت، شیرن و فەرهاد، لەیل و مەجنوون. لەیلە موراد. ها؟ ئەوانە بەڕاستی زۆر زۆر خۆشە ئەو یانی حوب خۆشە. خۆشە وایە. ئەرێ وەڵا. شەمۆ کوڕم. بەلێ مام مام تۆفیق. سەیارەکە تەواو. تەواو بوو چاک بووە. دەستتان خۆش بێ ئێوەشم ئەزیەت دا زۆر مەمنون. نەمگۆت ئەمە خەلکی گوندی خزمەتی هەموو بەشەرێکی دەکەین. باشە زۆر مەمنون من زۆر زۆر مەمنونتانم. نا بێ بڕۆیتەوە. بارە وەڵا دەبێ بڕۆم بەخوا چاوەڕێم دەکەن. نا نا نابی نابی ئەمە ئەو شەوە. ئێمەی شەمە کوڕم دوای بڕۆ ئەو ئیسکە سەر بڕە. وەی بەسەر چاو. باشە. نا نا بەخوا دەڕۆمەوە. بەخوا ناڕۆی. ئاخر دەبێ بڕۆمەوە لە ماڵەوە چاوەڕێم ئەکەن. شفتی و ئەبێ تۆ ئەو ئیسکە بخۆی. ئەبێ. هەور هاتە خوارێ بارانی دەبارانی. دە شەمە کوڕم. بەلێ حەز دەکەی مۆبایلێکی لە من پێت سەر دەبڕم بەس مەڕۆ. چ؟ تۆ وەکو پێتم وت بڕۆ ئەو گیسکە سەر برا. باش. دەی. ئاخر نابێ بەخوا من دەبێ بڕۆمەوە لە ماڵەوە چاوەڕێم ئەکەن. نابێ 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 نابێ. فەرموو فەرموو خزمەتت دەکەین. فەرموو چاو بڵێی. فەرموو. دەی بڕۆ دەی. متەتەویرە. شێرۆ خۆ بە جێ خۆت جێ لێ بوو. ئەرێ واللە جێم لێ بوو. شەمۆ بووە ئەو پیاوە ئەوها لەگە من بکا. شەمۆ گۆتێ وە تولە سەیارەکەی بە سەیارەی چاکەن ئەمە چوزوانم دێتێ ڕکانە حب حبانێ دەکاتن. شێرۆ وەڵاهی ئەوە مەعقول نیە شەمۆ دەیەوێ ئەخێر و بێری ئەو گوندەی لۆ خۆی باتن. ئێ باشە مشکلێ نیە کاکە چ بکەین؟ زانی چ دەکەین بە هەرسێکمان پارەی خڕ دەکەنەوە مۆبایلەکی پێ دەکڕین. ئێ کاکی خۆم ئەمن هەیتم نیتم دوو بزن و یەک بەران. باشە شێرۆ ئەدی تەرتیباتەکەی کوو بکەین؟ کورە بابە تەرتیبات موشکیلە نیە ئێ دوای ئەو قەفەزە چیە داینایە ئەوە هەر تەکنەلۆجیا نیە شەمۆ فێری تەکنەلۆجیای ئەو خەڵکەی هەموو هەر خەرەتاندیە ئێ بەرد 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 هادی باپیرم هەموو جارێ نەیدەگۆ بەرد لە جێی خۆی بەسەنگە بەردەکی دادەنێین مۆبایلەکەشس دادەنێین بەو نەوعەی ئەم بەخۆم دەزانم چ دەکەم. شێرۆ زانی چ دەکەین خشتی دەبڕین و خانێکیشی لەسەر دەکەین. ئەوە موشکیلە نیە بەس وەرە بەم برێن شەمۆ خۆ بە فێری مۆبایلی ئەوە دەوێ ژنیش بینیتن. دیارە. ئەه وەرە دووم وەرە دووم هەقتان نەبی ئەمن عیلاجی شەمۆی دەکەم. تەیب لەزیزی گا. سەرچاوم. شەمۆ هەر نەهاتەوە. بەخۆم مامینە ساعەم نووسینگە. لەوانەیە دە دەقەش کەم بێتەوە دەزانی؟ شای بە سەپان نازانی. پارەکی باشمان هیچ گرە ئەوڕۆ. دەی لەزیزی گا دەی. بەسە کورە هەستە. تەیب لەزیز هەستە. لەزیزتان کردیە؟ خێر بێ وەستا شەمۆ. لەزیز بووە؟ ئادی ئادی. چەندتان ئیش کرد ئەوڕۆ؟ تەقریبەن 40 دۆلارمان ئیش کرد. 40؟ بەرێ. وە نەبوو تەیب؟ بابا. تەیب بەڕاستیە؟ بەڕاستیمە. چەندتان دزیە؟ وەستا شەمۆ دزینی چ؟ بابا لەمە ناوەشێ تۆ دزی. بەس قەناکە چەندتان بردیە؟ تەیب چەند بردیە؟ ها وەڵا ئەگەر ئەم بردیتم یانە تو. وەڵا هیچم نەبردە تەیب. وەڵا بژیت. بەڕاستی دە مۆبایلەکەم دێ مۆبایلەکە ئێستا زام ئەنگۆ چتان کردە یان نا؟ فەرموو وەستا شەمۆ. مکالمە فائتە مکالمە سادرە. سادرە چیە وەستا شەمۆ؟ شتە پێت دەرێم چەند شتان هەر ئەوە ماوە مکالمە سادرە. لە سبەینێوە 80 دۆلارتان لە من دزیە. ئەو سیقەی. چەند؟ 80 دۆلار. ئەمە؟ ئا ئا. وەڵا ئەمە هیچ وەرە بابا لە مناوە کورە لە مناوە شێتۆ دزی. ئەرێ وەڵا ئەمە دزی ناکەین. دەست دەبەین. بۆرە تەیب و دزیان دە دەقە نەگۆتیان. دوکانەکی کابرایە گولێ وەرە لە دوکانم دانیشە دە دەقە ئەمە چ نابەین. بڕۆ کەس دانە جلفانمان ئەوە دزی نییە نا ئەمە برایەکی وەنیە چەندتان بردیە بمدەنەوە. ئەمن نەمبردیە و. ئێستا لە مۆبایلەکەی دەرێ کاکە ئەم جەما گوێ بدە من 80 دۆلارتان بردێ زوو بدەنەوە. ئەمن نەمبردیە وەستا شەم ئەگەر تەی بردبی سێ دەقە لێ ڕۆیشتم ئەگەر تەی بردبی. کورە خۆ جاری جاران نییە کاکی خۆم نەزانم ئێستا دزیش بکەی دنیا ئەوەندە پێشکەتیە دزیشت لێ بکەن دەزانی ئەوەتا. ئەوە درۆی ناکا کاکە تەمەشا کەن ها 80 دۆلار دز را یە ئەی ناکا 40 دۆلار بزرە بدەنەوە کاکە بە پیاوەتی بدەنەوە هەستە بدەوە تەیب لەزیز تەیب لەزیز تەیبی دۆ پارەکەی بدۆ تەیب ئەم دەزانمە تو بردیتت تەیب ئەتوو بردیتت کاکی فاتە هەستە پێوەندەی هەستە پێوەند وەستا شەم ئەو بردیتی. وەڵا وەرە بگەڕێ. ئەو بردیتی ئەم هیچ نەبردیان. دەزانم ناو جیفانەکەی دیتی وەستا شەم ئەم دەزانم. وەڵی بۆر بۆری بگەڕێ. هیچی دانی. لە کوێتان شاردیتەوە؟ وەستا شەمۆ بە دزمان دەرمەینە. کاکە من گۆتیتم دز. ئەدی ئەو چۆ دەرێ 80 دۆلار لە مۆبایلی نووسرا لە چێ نووسرا؟ گۆتیتم بردیتتان یعنی دزی لەگە بردنی فەرقی هەیە. گوێ بدەنێ دزی لەم مەکەن باشە عەیبە. ئەمە پیاوی دزی نینە. ئەمە سیخەم بەم بۆ هەیە لەسەر دوکانم دانایە لەسەر ئیشەم دانایە یەکە کە ئامانەتەک بوو یان سیقەی بەنگۆ هەبوو قەت دزی لێ مەکەن باشە. ئینشاڵڵا قەت چاومان لە دزی نییە. یەڵا لە سیسی کە. دزی لە هەموو خەرکی بکەین لە تو ناکەین وەستا شەمۆ. شارەزاتانم. خۆ گوێتان لێ بوو خۆ گوێتان لێ بوو شەمۆ چی بۆ ئافرەتەی دەگۆ؟ وەڵا چیەوە عەلەساس حەزارەتی پێشکەوتنی کردیە کاک شەمۆ شەمۆ ئەو نەعە پیاوە نەبوو ئەوهای لێ هات کاک خۆم شەمۆ بە یەک مۆبایلی بزانە چی لەو خەڵکەی کردیە لۆجێکی تەلەفۆن دەکەن پێنج سانتە 25 سانتیان لێ وەردەگری تخوا ئەوە مەعقولە؟ ئەشهەد بیلا مەعقول نیە. شێرۆ ئەمن تەکبیرەکت بۆ دەکەم. دەی ئەڵێ بزانم. دەزانی چیە شێرۆ ئەتوو بڕێک عارت لە من و لەو پیاوەی خۆشترە. ئێ وایە. ئاها دەزانی چیە شێرۆ معاوەلە بکە مۆبایلێکی بکرین بینین پشتی شەمۆی بشکێنین. بەس کاکی خۆم شەمۆ ئەو نەوعە نەبوو مۆبایلی بکری و بێتە ئێرکانە دانیشتن شەمۆ دیناری نەبوو بخوا تەمەشاکە ئێستا خانی مێگەلە حەیوان تخوا ئەوە مەعقولە بەس ئەمن فکرەکم هەیە ئەگەر بەجێم کەن. دەی ئەڵا. دەرێم دەچینە کشەمۆی قسەی لەگە دەکەین ئەگەر لەگەرمان رێککەت. ئەوە سەر چاوم ئەگەر لەگەرمان رێک نەکەت ئەوە ئەمن دوو بزنم هەیە لەگەر بەرانەکی دەیفرۆشم. باشە شێرۆ ئەدی تەرتیباتەکەی؟ کورە بابە تەرتیباتی چ و عاری چ ئەوە خۆی بەوانە شۆڕ کردیتەوە ئەو خەڵکەی پێ هەردەخەرەتێنی ئەو تەرتیباتە هەمووی هەر درۆیە. دەزانی چیە شێرۆ مادەم ئەو تەرتیبات و مەرتیباتە درۆیە ئەمە لەو ڕۆیەوە خەمەکی لە خۆمان دەخۆین هەر ئەستین لۆ مۆبایلەکەی خانیش دروست دەکەین بە خشتی لۆ ئەوەی ئەو خەڵکە هەموو ڕوو لەمە بکا. کورە کاکی خۆم خشتی چ و تەرتیباتی چ بەقوربانت بم واز لەو شتانە بینن ئەوڕۆ بەرد حەزارەتی بەرد. بەرد؟ ئەدی کاکی خۆم بەردەکی دێنین دادەنێین مۆبایلەکە لەسە دادەنێن ئەدی بە فکرت نایە باپیرم دەیگۆ بەر لە جێی خۆی بە سەنگە. سلام علیکم. سلام علیکم. وعلیکم سلام بەخێر کاکە وەلەو لایە سڕێیە. بە کورە تۆپی تەقیت وەس. شەمۆ کوی؟ سەرچاوم. شەمۆ ئەتوو دەتێ بۆ تەنەکەی حەزاراتی ئەو گوندەی تێک دەی؟ ئەوەلەن ئەوە تەنەکە نییە. ئەدی چییە؟ ئەوە ئەلە ملیۆمە. ئێ. بەخوا دەزانی ئەلە ملیۆم ئەی ئێڵ. ئەی ئێڵ. تەبعەن. شەمۆ ئەمن لۆ ئیشە چاتیمە. چییە؟ هاتیمە بادام ئەتوو لێرکانە ئەو ئەلەمنیۆمەت دانایە ئەو پێشکەوتنەت دانایە دەمەوێ بمکەیە شریک. دەی بەزیز کاکە ئەمن تەسیاتم دایە سڕم گرتیە پارەم لە مام بە قەرد وەرگرتیە هەتا سبەینێ لە چۆلێ نوشتیمە دوای گەیشتیمە شاری ماندی بوومە هەتا مۆبایلم وەرگرتیە ئەتوو دەتەوێت بە 24 سەعاتی ببیە ساحێبی مۆبایل و ببیە شریکی من ئەوە زۆر زەحمەتە خەیالیە. شەمۆ دەزانی چیە دەمانکەیە برابەش بماکە برابەش. نامانکەیە برابەش فیتنەکی هەر دەگیرسێنی ئەو سەری دیار نەبی. فتنە لۆ زەمانی ئەوەیە قرنجانەیە شەمۆ زەرەر ناکەی ها. نا دە باشە ئەمە ڕای جەماوەری خۆم وەردەگرم کاکە قەپات کەم نووسیگەی قەپات کەم. ئەمنش ڕێی جەماوەری خۆم وەردەگرم کاکە قەپات کە. قەپات کە. قەپات کە. قەپات کە. قەپات کە تەواو. ئەنگۆ دەنگتان کەمە ئەمە دەنگمان زیاترە ئەمە لەو ئینتخاباتەی بردمانەوە بڕۆ عارەبانات ڕاکیشە بڕۆ. یانی یانی نامکەیە شریک ونیە؟ واتەمە کورە ئەنگۆ نێزراوتان دەچی ئەگەر شتێک پێشکەوتوو ببێتە وڵاتەکەتان حەز ناکەن یەکەک پێشکەوی حەز ناکەن یەکەک چاوی بکرێتەوە. بڕۆ عارەبانە لە ڕاستیە کاکە بڕۆ. باشە شەمۆ. بڕۆ کوڕم بڕۆن بڕۆن. لەسس لەسس تەیب. شێترم دۆ خۆتان بدۆزنەوە بڕۆن. هەرەوە ما با بڕۆین. هەموو وا دەڕۆین. ئەتوو پیاو با من مەکە شریک. بڕۆ کوڕم بڕۆ با بڕۆین. بڕۆ عارەبانەکە ڕاکێشە بڕۆ. کاکە قەپات کەم. نەخێر. قەپات کەم. نەخێر. ئەوە دەیانەوێ بە هەمەتە پارەی پەیا کەن. لەزز تەیب لەزز. ئەوانە چیان لێ دەوێ؟ هیچ نییە. وات لێکەن؟ ئەوانە دەیانەوێ ببنە شەریک. بەکلاوات پارەی پەیا کەن. پارەش بەکلاوات پەیا نابێ. ئەوانە حەسوودن حەسوود. حەز ناکەن هیچ پێشکەوتنەک بێتە وڵاتەکەمان. ئەوانە؟ تەبعەن. بۆ؟ خۆ ئیرهابی نین حەتا حەز نەکەن. بگەڕێن کورە. ئێ باشە شێرۆ. بگەڕێن جوان بگەڕێن دەی. باشە شێرۆ بەرد هەر بەرد نییە ها؟ کورە بەرد کووە بەردە بابە فەرقی هەیە ئەی هاوار فەرقی هەیە جوان بگەڕێ دەی. ئێ باشە ئەو ماندووبوونەمان لۆ پێ دەکەی ها؟ بگەڕێ. شێرۆ بگەڕێ. ئەو بەردە نابی؟ کا بزانم. ها؟ ئەوە بەردە کورە ئەوە بەردە سەد خۆزگەم بە مێشکی تووکە یاڵە بگەڕێ دەی. بگەڕێ. ئۆه شێرۆ. دیتمەوە دیتمەوە. چت دیتەوە؟ ئەو بەردە دەرێ لۆ ئەو ترێ ها مۆبایل مۆبایل ئەلێ لێ دانێ ها هەرێ هەیە. کورە بەردە کورە. ئەدی چیە؟ ئەوە هەموو نیە وەلە سەمان جێ بەر بیتەوە ئەمە ئیسا عەردیمان دێ فرەدە. شێرۆ ئەوە درێی ئیسەر یاپراغێ نابیەوە؟ ئەوە کە بزانم. ناوەڵە وە هەق وێن کەر تەپسە چزوو دەم بگەڕێ دەی. باشە باشە ئەتوڕە مەبە توڕە. باشە تۆ بە چ بەردەکی ڕازی؟ دیتمەوە دیتمەوە شێرۆ ئەوە بەردە. دانە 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 کە بزانم ئەوە تەواوە ئەو بەردە هەوە ئیلا ئەو بەردەیە دەتوانی حەزارەتی باب و باپیرمان بپارێزی ئەوە بەردە بەرد خۆگەمان نییە. ئێ زۆر چاکە ئەنی هەری گرم هەری گرە کورە هەنە کورە هەنە ئەوە گوتم هەری گرە توڕە مەبە گوتم هەری گرە توڕە مەبە بابا ئەوە بەردە بەرد خۆگەمان نییە ئەگەر ئەتوو قەدری نەگری عالەم کو قەدری نەگری هەی دارسێ ئەرێ وەڵا هەری گرە سەبر سەبر دەی یاڵا یاڵا ڕێز بە بۆ پێشەوە بڕۆ. لەسەر خۆ لەسەر خۆ بەڕاستی جوانە. جێی خۆی گرت؟ گرتی گرتی. خاوێنی کەوە. مۆبایلەکەمان چەند جوانە مۆبایل. شێرۆ گەیشتینە نانی خۆمان. هیچ خەمت نەبی ئەوجا بزانە حەزاراتی مە پێشکەوتووترە یان حەزاراتی شەمۆی. بەر دەزانی ئەو ئەلەمنیۆمەی کوو پاکاتەوە ئەلەمنیۆم چیە؟ ئاسن چیە؟ ئەو بەردە تەواوە بەرد. کوتەک دەزانی قۆناغ لە چێیە. هیچ خەمت نەبی ئەجە بزانە ئێستا کوو ڕزقی دەبڕین کوو وەی لێ دەکەین ئەو کابینەی ڕاسەگری و بباتەوە بزانە چی هەرمان بازاڕمان باشتر دەبی. گاز کەم؟ شینە. ها؟ پێکە. وەرە ئێرە بابە وەرە ئێرە لە حەزارەتی خۆمان وەرە ئێرە لە حەزارەتی باب و باپیرمان تەکنەلۆژیا چییە؟ بەر تەواوە مۆبایلی مە بە بێوەی یەک تاسەی بکە ڕاست و ڕاست دەڕوا وەرە ئێرە بابە وەرە ئێرە. عەسری حەجەریە. زەمانی نیردەرتالی. بەسەری ئەو تەیبە لەزیزەی. ئەوها بڕۆن 2000 ساڵی دیکەش پاش دەکەون. لەزیزیکە لەزیزیکە بۆرێ. سەرچاو وەستا شەمۆ. یاڵڵا کاکە وەرە هەموو شتەکی خۆمان وەرە وەرن ڕوومان تێکەن وەرن. هەی لە ماستی هەی لە پەنیری هەی لە کەرەی هەی لە لۆری هەموو شتەکی خۆمانیمان هەیە دە وەرن. وەرێرە بابە وەرێرە وەرێرە گەرم بە کردی تەواوە وەرێرەوە مۆبایلە وەرە وەرە وەرە. کورە چاوەکەم وەرنەوە کەبابیش تەلۆ دەکڕم سەر و نەفەرە کەباب. باشە شێرۆ ئەوان کەبابی دەن ئەمە چ بدەین؟ عەلە شیش وەرە بابە عەلە شیشتان دەدەمێ وەرە ئێرە وەرە ئێرە عەلە شیشتان دەدەمێ وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرە ئێرە وەرێرە کەباب و عەلە شیشتان دەمێ وەرن. زانی فەشەلمان هینا؟ وەرە. ئەتو لۆ چێندەر تەلەفۆن دەکەی؟ لۆ باب دەکەم لۆ مەعمەل. لۆ چێندەر بابا؟ مەعمەل. مەعمەل. ئەتو بە کەلکە من نایەی. جارەش کەش لێ یەرکوانە بێ یەرکوانە ئیلە بە شاپان دەر دەکەم. یەلا یەلا مەعمەلی دانە. بردەی بر. وەرە بزانم دەی ئەتو لۆ چێندەرە؟ لۆ بام دەکەم ناو شناییە. چێندەر؟ ناو شنایی. تەواوە ئەوە تەواوە ناو شنایی ناو ئاقارێ. دەبینی خانم؟ بەڵێ. ئەمە گوندەکەمان کو ئاوەدان دەکەینەوە حەتا ڕێزی منداڵەکان دەگرین. وایە ڕاستە. ئەوانە پەپوولەی وڵاتەکەمانن، بەڵێ. چاوی مەنە، ڕۆحی مەنە، ئەمە بە بەردەوام پێیان دەلێن ڕێزی بابی و داک، ڕێزی باب و داکتان دەگرن؟ بەڵێ. ڕێزی مامۆستاتان دەگرن لە مەکتەبێ؟ بەڵێ. ڕێزی گەورە و گوچکەی دەگرن؟ بەڵێ. مۆبایلتان خۆش دەوێ؟ بەڵێ. حەزتان لە تەلەفزیۆنیە؟ بەڵێ. حەز دەکەن مۆبایلتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن سەیارەتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن لە ناو خانیەکی خۆش بن؟ بەڵێ. حەز دەکەن ئەنتەرنێتتان هەبێ؟ بەڵێ. حەز دەکەن بگەڕێنەوە زەمانی قەدیم؟ نەخێر. زەمانی بەرد و کەرپوچی؟ نەخێر. زەمانی کەر و عارەبانەی؟ نەخێر. زەمانی جەنجەڕی؟ نەخێر. دە کەواتە چەپەکی قەیم لۆ مەدەن. لەزیزیکە. ئاگاتان لێیە؟ ئاگاتان لێیە تەماشا کو لەو سەنسەنەتەی دەژین؟ باشمان ئاگا لێیە باش. مامی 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 هەتا دوونێ بە شاپان لە شەمۆی دەدا ئێستاش دوو دیناری بە قەردایتێ ئەو مۆبایلەی دانایە کو لە چاردەورەی دەسوڕێتەوە ئاگاتان لێیە وەڵڵا دەبێ ئەوەتا هەلێ تێک بدەم. ئەی ئەگەر دەیگەمێ ئەلعانەکە ئەو بەردەی لە سەری دەدەم سەری دەپرژێنم بزانم چی لێ دەکەم. ئەوە زۆر باشە ئێ دەست پێ کەین. با دەست پێ بکەم ئەز یەک دەقە وەرنە دوو. یاڵا. ئەوەیە پێشکەوتن. ئەوەیە پێشکەوتن. سلام علیکم. علیکم السلام. علیکم السلام. شەمۆ ئەوە هەتا کەی نیە تو دەتەوێ ئەوها لە بژی ها؟ لۆ کاکە چ عەیبمان هەیە چمان کردیە؟ چ عەیبمان نیە وەڵا وەستا شەمۆ لەو پەی لە خۆشینە. کەی چ عەیبمان هەیە؟ هیچ ئەرێ عەیبمان وەڵا نیە. دەزانم ئەتو چ عەیبت نیە بەس ئەمش هەناوم هەموو تێک چووە. لۆ کاکە لۆ حەسوود دەکەی؟ لۆ ناتەوێ یەکەک پێشکەوی؟ لۆ ناتەوێ حەزارەتمان پێشکەوی؟ پێشکەوتن؟ بەلێ پێشکەوتن. پێشکەوتن ئەتو تەمەشا باپیرت کە بزانە باپیرت کو ژیایە. دەست بنە خوارێ کورە. ئەوها. دەست لە وەستا شەوی ڕانەکەی. شینە تێکدا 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 تێکدا. تەمەشاکە وەرە تەیب تەیب وەرە لەزیزی کە تەیب. تەمەشاکە تەمەشا تەمەشا مامی کە کو غار دەدا. شێرۆ کراوەکە شەبەزێش کرا. کچە بگەڕێەوە. لەو حرمەیە خۆ ڕۆی کورە شەمۆش دەگەری ڕۆی کورە وەرە بگەرێ. بگرە ها. تۆمە ترسان دەزانی باشە چێ دەرێ شەمە خۆ لێرە نایە ها؟ کورە هەدۆ کورە هەدۆ چەند جارم پێ گۆتی قسان مەکە کورە قسان مەکە. شێرۆ باشە ئەڵان داخۆ لە چ کور و کۆئەرانەشی ئای؟ کورە کاکی خۆم شینە شینە ئەتوو نازانی ئەوە شەمۆیە شەمۆ دوای لەنا ئەو باخ و باخاتەی ئەوە چی عاشق و مەعشوقانە ئەوە شەمۆیە شەمۆ ئللا ئەگەر لەسەر ئەو دارەش خۆی بشارتەوە هەر دەشارتەوە دوای ئەنگۆ ئەو قسانە دەکەن ئیسپات دەکەن کە شەمۆ بەرەو پێشکەوتن دەڕوا دە باشە مادەم شەمۆ ئەوەی ڕاستە با ئەمە بکشێنەوە دەی نا چاوەکەم نا نا بەرەو پێش با بڕۆین دوای دەکشێنەوە ها نا ناکشێنەوە چاوەکەم دەست بەرەو پێش دەڕۆم. ئافەرین وەرنە دوم ئەمە شەمۆی دەبینمەوە شەمۆ لەبەر دەستم قوتار نابی وەرن. وەڵڵا شێرە نەمان دیتەوە نازانم چی وەسە دەبێ خۆ لە چێ ناوێ. ئەخە شەمۆ بەنگۆ دەبیندرێتەوە شەمۆ بەنگۆ دەبیندرێتەوە بە پێشم کەوت بە پێشم کاکە دار نەما هەندی نەگەڕێ. في كلام معقول لكن خيال حبيب المجروح دەبینە حەیاتم حەتە چێشکە لە بۆ من دەگریێ. چێشکە تی؟ چۆلەکە بۆ من دەگریێ. یانی وایان کرد ئەمن بگەمە ئەفریقیا لەبەر مونافەسە و ململانێ. لۆ ئیحترامی یەکدری نەگرین، لۆ لەناو یەک باش نەبین، لۆ ئەوەندە خراپ بین. بۆ شەمۆ گیان ئەوەی لە ئەفریقیایە لە تۆ جوانترە یا لە تۆ سپیترە یا لە تۆ چاکترە؟ ئەمن خۆم تەرشیح کرد لەم حافزی ئەفریقیای زۆر زۆر جوانتر بووم حەیاتم. دەزانم دەزانم. وەی وەی شەمۆ وەی وەی شەمۆ گیان گیان شەمۆ وەی وەی شەمۆ وەی وەی شەمۆ وەی وەی شەمۆ. کاکە لۆ وازمان لێ ناینن ئەوە من لە بن دەستی گۆغارم دایە دەمەوێ پێش کەوم تەتەور کەم کورە بەسە با واز لە مەشاکلی بینین واز لە ململانێ بینین واز لە سڕاع بینین با لەناو یەک باش بین باش ئەوها یەکگرتوو بین. چیتان ئەوێ لێمان چی؟ چیتان؟ وەڵاهی قەت واز لێ ناینم شەمۆ. کاکە ئەمن بڕیارم دا نووسینگەکەی خۆم بە مۆبایلەوە بدەمە توو لە گوندی پێشکەشت بی. بە کابینەوە؟ بە کابینەوە. شینە وچی ئەتوو کابینەکەت برداوە کورە خۆ نەقۆپایتەوە. نا بەس کلکم لێدا و بەر بۆوە هیچ نیە. ئەی دە باشە. لەبەر ئەوەی ئەم بڕیارم دا لە بۆ خۆم نووسینگەکی گەورەتر بکەمەوە لۆ ئەوەی خەڵک ئیستفادەی لە مۆبایلی بکا. مۆبایل لە بۆ من ئیستفادەی هەبوو خێر و بەرەکەت بوو ئینشاڵا دەبتە خێر و بەرەکەت لە بۆ هەموو دونیایێ.